ئاوا بیهێنین تەمەشاکەن شتێکی نوێش ئێستا هیچ audio مان تەحدید نەکردیە وانە audio یەکان هیچیان تەحدید نییە لێ ئەگەر ئاوا ڕای بچێشی تەنها و تەنها سوورە دێ audio نایە ئەگەر audio ی تەحدید کەی ڕای بچێشی بە audio وە دێ بە سەوتەوە دێ ئەوها دایبینەی ئەو سەوتە ئەوە و ئەوەی دەخوا بەس تۆزێک بیبە سەرتر بیبە سەرتر ئەوە سەوتەکەش هات بەس کەتە بن ئەو سەوتانە ئەمە track ێک چوە سەرتر کێشە نییە بەس ئەو تەحدید کە ئەو جارە ناجولێ بەس لە کاتی هینان بەو شێوەیە ئەها دەیینی ئەوها دایبنی وا پیشان دەدا دەرێ ئەمە دەخوا ئەوها دایبنی ئەوەندە و ئەوەندەی ڤیدیۆکەش دەخوا بەس بیبە سەرتر و با بیبە سەرتر دەچێتە خوارتر سەوتەکە دایبنێ پاشان بیکەینە ڤی ئەمە بینەوە خوارە ئەمە دەتانی ببێ ئەم تەنیشتە بەس من پێویستم بە سەوت نییە لۆیە دەکرێ تۆ سەوتەکە لا ببەی بەو شێوە بیێنی دایبنێی وایە و control Z لێ بدەی دەتوانی بەس ئەلێرە ئەگەر سەوتیش تەحدید کرابێ بەس ئەگەر لە شلتی ڤیدیۆیەکەی ڕاکێشا drag video only بەس ڤیدیۆ دێ سەوتیش ڕابکێشی بەس سەوت دێ و دەتوانین overwrite ی کەی بەو شەرتەی ئێرە تەحدید کرابی لەسەر کیبۆرد نوقتە دابگرە period ی یان overwrite لێرە دابگرە لە چێ ئەو تێلەمان دانابێ لەوێ دەست پێ دەکا لەولاش کۆتایی دێ ببورن سەوت تەحدید کرایە بۆیە سەوتەکەشی هینا overwrite period ی دابگرم یان ئەلێرە بینیتان ئەمە دانیشت ئەمە بۆ جسرێکی پەڕینەوە لەم ڤیدیۆیە بۆ ئەم ڤیدیۆیە وەکو فاسیلەیەکی جوانیشی لێهات.